لە ڕۆژی جیهانی نەخۆشی تالاسیمیا، کۆمەڵەی تالاسیمیای سلێمانی مەڕاسیمێکی ساز کرد و چەند چالاکییەکی ئەنجامدا. سەرۆکی کۆمەڵەکەش ئاماژە بەوە دەکات، لە کوردستان 3000 و لە سلێمانیش 1300 تووشبووی نەخۆشی تالاسیمیا هەیە کە ڕۆژانە بۆ چارەسەرکردنیان پێویستیان بە 60 بتڵ خوێن هەیە. بەڵێ ئێمە بێگومان ساڵانە لە ڕۆژی جیهانی تالاسیمیا وەک کۆمەڵەی تالاسیمیا سلێمانی چەندین چالاکی و مەراسیمی جۆراوجۆر ئەنجامەدەین. ئەمساڵ جیاواز لە ساڵانی ڕابردوو هەر لە سەرەتای مانگی ئایارەوە ئێمە چالاکی بڵاوکردنەوەی ڕێنمایی و هۆشیاری بەسەر هاوڵاتیان لەسەر شەقام کە چەند ڕۆژێک ئەو کارەمان کردووە سەردانی چەندین شوێنی گشتیمان کرد بۆ بڵاوکردنەوەی ڕێنمایی و لەسەر نەخۆشی تالاسیمیا و چۆن ڕێگری بکەین لە زیادبوونەکەی و گرفتەکانی نەخۆشی تالاسیمیا بە هاوڵاتیان زیاتر بناسێنین. لە هەرێمی کوردستان نزیکەی 3000 بەرەو سەرتر توشبووی تالاسیمیا هەیە و لە پارێزگای سلێمانی و دەوروبەری 1300 توشبووی تالاسیمیا هەیە ڕۆژانە نزیکی 40 بۆ 50 توشبووی تالاسیمیا و زۆر جارەکەوێتە زیاتریش ئەم حاڵەتە پێویستیان بە خوێن دەبێت واتە ئەم ڕۆژە نزیکەی بۆ 60 بتڵ یا 60 توشبووی تالاسیمیا پێویستیان بە خوێن دەبێت. توشبووانی نەخۆشیی تالاسیمیا داوا لە حکومەتی هەرێم و وەزارەتی تەندروستی و خێرخوازان دەکەن کە بێن بەدەمیانەوە و هاوکاریان بکەن تا بتوانن چارەسەری پێویست وەربگرن و مەترسی لەسەر ژیانیان دروست نەبێت. ئێمە وەکو کۆمەڵەی تالاسیمیای سلێمانی ئەمڕۆ هەستاین بە ئاهەنگێکی بچووک بۆ تووشبووانی تالاسیمیا و نەخۆشەکان و خێزانەکانیان و داواکارین لە سەرجەم خەڵکانی شاری سلێمانی کەسانی سەرمایەدار و ئەو کەسانی کە توانا و دەسەڵاتیان هەیە هاوکاری تووشبووانی تالاسیما بکەن و ئیتر بە خوێن بەخشین بێ بە هاوکاری مادی و مەعنەوی بێ چونکە سەرجەم خێزانی تالاسیمیا توانین بڵێین 80% بۆ نەوان خەڵکی کەمدەرامەت و خەڵکی کەمدەستن و خێزانمان هەیە سێ نەخۆش بۆ چوار نەخۆشی هەیە و باوکیان هیچ زۆر زۆر بێکارە و زۆربەی خێزانەکانمان لە ژێر چینی خوار هەژاریشەوەن زۆر زۆر داوا لە خەڵک ئەکەین کە هاوکاریان بکەن و بێن بە هانایانەوە. وەڵا یەکەم جار داوای لە حکومەت دەکەین هاوکاری زیاترمان بکا بەشکو بمان ببنە دەرەوەی وڵات بۆ ئەو زەرعی مۆخەیان لێرە زەرعمان بۆ بکەن لەبەرئەوە هەنێکی زۆر گەورەیە هەنێکی خوشک و برای نییە هاوکاریمان حکومەتمان هاوکاریمان کا زۆر باشترە بێ و خەڵ هاوڵاتیانیش یارمەتیمان دەن لە خوێن بەخشینە. تالاسیمیا نەخۆشییەکی بۆماوەیی خوێنە، کەسێکی توشبووی نەخۆشییەکە ڕێژەیەکی کەمتری خڕۆکە سوورە تەندروستەکانی هەن، بەمەش بڕێکی کەمتری هیمۆگڵۆبینی تەندروستی هەیە. تالاسیمیا باوترین نەخۆشی بۆماوەییە کە لە باوانەوە بۆ منداڵان لە ڕێگەی بۆهێڵەکانەوە دەگوازرێتەوە. تاوەکو ئێستا نەخۆشیەکە چارەسەری بنبڕی نییە، بەڵام دەتوانرێت لە ڕێگەی خوێنگواستنەوەی بەردەوام بۆ کەسانی توشبووی تالاسیمیا نەخۆشیەکەیان کۆنترۆڵ بکرێت و لە دەرهاوێشتەکان بەدوور بن. هەروەها لە ڕێگەی ئەنجامدانی پشکنینەکانی خوێن و پشکنینی بۆماوەیی بۆ هێڵەکانی خێزان دەتوانرێت ئەگەری گواستنەوەی نەخۆشیەکە کەمتر بکرێتەوە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.